بەڕێزان. تان لە 2024 لە مانگی چاری 2024 حوسێن گرچاڵی چ زمانەکی تیژی هەبوو، چەندە درۆزن بوو. ئەو دەمیش گوتمان کاکە ئەوە حوسێن گرچاڵیە، وتی بەس دە ئەوە چی دەنگی بینن. لە کۆتایی ئەو بەرنامەیە ئەو ڤیدیۆیە تێیدا هەیە. هاوکات ببینن سەرۆکی ئەوقافی هەولێر ی دەوروبەری کە سەرپەرشتی کەیسەکەی کردێ مامۆستا ئاتەم گەردی هەڵدێت، تەلەفۆنم بۆ کرد هەڵنەگرتەوە. تەیب زرار شێروانی هەڵدێ کە بەرپرسی پەیوەندیەکانی وان دەرەوە و ناوەی ئەوقافی هەولێرە. سەید ڕەسوڵ برادەریتی و ئەو سەرۆکی ئەوقاف بووە ئی هەولێرێ هەڵدێ. هەموویان هەڵدێن. لۆ؟ لەبەر ئەوەی کەتنەچیان کردیە. بە هەموویان لۆیان داپۆشی. ئەو لیژنەی لەسەری دانرا غەدرێکی زۆر گەورەیان لەو ژنەی کرد کە ئەوە کارێکی بێ ئەخلاقانە بوو. و هاوکات دەڵێن دەنگۆ، ئەمن ئەوەم زانی کە ماڵی ئەنوەر بەگی بێتواتەی کۆنە سەرۆک جاش کە ئێستا کە لەگە پارتینە، ئەوانە لۆیان مداخەلەیان کرد، لەگە پشتیوان سادقی قسەیان کردیا، چونکە خۆش ناوازم پشتیوانیش قەزیەکەیان لۆ مراند. بەڵام ئەو قەزیە لە میدیا نامرێ، ئەوە دەژێتەوە. ئەوە خاڵێکی گرنگە. دوو، حوسێن گرچاڵی بیرتانە تەحەدای ئێمەی دەکرد، تەحەدای ئێمەی دەکرد لە کاتێکدا هاوڕێ من ئەو ماوانە زانیومە. کورە برا ڕۆ ئەڵێن چەند دەفتەر دۆلار قەردار بوو بە نوشتە و بە جادوو، بۆ ئێستاکە شاپ لە پارە دەدا، خانی ڕاقی، سەیارەی ڕاقی، مناڵەکانی لە های لایف دەژیتن. تاوان ئەوە هەموو بەهۆی سەنتەری کەوسەرە، سەنتەری کەوسەر کە سەنتەرێکە جن و نازانم نوشتە و شتی لێ دەکەن. خۆ ماشەڵڵا پارتی و یەکێتی ئەوەندە بێ ڕەوشتن، خەڵکە کۆمێنت زدیان نووسیان کفرە، بەڵام ئەوانەی دەچن دەستدرێژی دەکەنە سەر ژنی کورد بە ناوی دین قسەیان لەگەڵ ناکە، پێ دەبنە ملیۆنەر قسەیان لەگەڵ ناکە. خاڵی هەرە جەوەری کەشەوە گرنگە لە ناو دەنگان حوسێن گرتچاڵی بەو ژنەکە ئەڵێ، دیارە ئەمە دەنگی ژنەکەمان لە وەکو مەسەلەیەکی ئەخلاقی بڕیە، لەبەر ئەوی بۆ خۆتان دەزان ناکرێ ژن دەنگی بڵاو بتەوە دەکوژرێ، یعنی دەکوژرێ، کێ گرەنتی دەکاتن؟ و ئەو کارەی هەندێ میدیاکار و خەڵک کردیان کارش تا بڵێ قێزەون بوو، وێنە و دەنگی ئەو ژنانەیان بڵاو کردەوە. ئەوانە لە بەرامبەر هەر شتێک لە بەرامبەر ئەو کچانە بێت ئەوانە بەرپرسن. ئەو ڕۆژنامەنووس ئەو پەیزە بێ ئەخلاقانەی کە وێنە و کۆمەڵگای کوردی کاکە لە ئەوروپا لە کەمپینی مەیتوم ئەو جە زۆر کەس وێرا بڵێ کاکە تەش قەڵەم پێکردی، هێشتا زۆر ئەوجە لۆرەی کوردستانە. بەهەرحاڵ حوسێن گرچاڵی ئەڵێ زەخت هەڕەشەی پاراستنم لەسەرە دەمکوژن، لە بە هەندێ من واز لە تو دەینم، جێی لێ بگرن. ئەوەش دەکاتە مەوقفی نیشتیمانی لە کاتێکدا پێنجی کەشی کردیە، پێنجی کەشی دوای ئەوە کردیە. ئەوانە قورمساغن، ئاین کردیانە بەردەبازێک لە بۆ شەهوەتەکان. ئەوە عەبدوللەتیفە و هاوکات دەستخۆشی لە هەموو ئەو ژنانە دەکەم کە بە جورئەتەوە بوونەتە قوربانی، دەچن دەمامشی ئەو پیاوە ئاینیانەمان لەو هەڵدەدەن، ئەو ئاینیانەی کە ئەو کارە قێزەوانە دەکەن. بەڕێزان ئەوە شەڕی ئیسلام و کافر نییە، شەڕی بێڕەوشتی و ڕەوشتە. ئەوانەی دەڵێن دەبی ستر بکە، ستر بکرێ واتە بڵێن دەبینە گەوات. ئەگەنا بۆ دەبێت خەڵکێکی تر کە کاری قێزەوەنی کرد لە میدیا باس بکرێ، بەس کابرایەکی ئاینی هەمان شتی بە بەڵگە لێکەشف وەکو عەبدولەتیف وەکو حوسێن دەی بڵێن ستر بکرێ. گوێ لە هەموو بکەم بزانە چۆن هەڵدێن و چۆن حوسێن گرچاڵی تەحەدای دەکەم ئەگەوە دەنگی نەبوو و ئەو دەنگە لە ئەوقاف لە ڕووداو لای من لای ئەو ئافرەتە لای چەند شوێنش کەش هەیە. بەس شەرمەزار بن ئەوقافی هەولێر و وەزارەتی ئەوقاف کە ئەو دۆستەتان کوشت. کاک توان تەیب چۆنی؟ کاک تەیب نەتقی ژیرە کارەبا کارەبا داوەشی باشە ئەوە بەڕێوبەری ببورن بەڕێوبەرێکی گشتی لە مابینی لە مابەینی ئەوقافی هەولێری و دەوروبەرە. ئەوە یەکێک لەو ئەندامانەی لیژنە بووە ئاگای لەو کەیسی گرچاڵیە. بزانە هەموو ترسنۆکن، ئەزانن کەتنەچیان کردیە، بە زەختی سەرەوە کەیسەکەیان داخست. ئەوانە هەموو ئەو کەسانەن کە لە ئەوقاف دەوامەکەن، خۆیان پێ موسڵمانە، هەم دەترسێن هەمیش ئەزانن تاوانیان کردیە لە بەرامبەر خودا لە بەرامبەر ڕۆژی قیامەت ئەوانە هەموو ویژدانیان ئاسودە نیە بۆیە دەترسن باشە کەتنەکتان نەکردیە لۆ دەترسی تەیب ئەفەندی. چۆنی؟ باشی؟ وەڵا باشم تو کوی؟ وەڵا باش سوپاس سلامەتی ڕێ برا. مامۆستا فەرهاد. بابەتەک هەبوو حەزم لێ بوو لەگەر ئەزاری خۆتەوە بزانم. ئا. بەڵێ گیان. ئا مامۆستا تو ڕەبتت چ بوو بە کەیسی حوسێن گرچاڵی؟ کاک قادر جەنابتی. بەڵێ. قورئان بە جدی عەزاب قسەوە سەیتە. ئێ چۆن بابەتەکە ڕەبتە بە تووە ئەمن بەعست دەکەم ئیتر ئەگەر لە زاری خۆت بی باشتر دوای هیچ گلەیم لێ مەکە بڵێ غەدرم لێ دەکرێ. وەڵا ئەمن ڕەئیم لەسەر نییە بەعسم. ئەجە خۆ بە ڕەئی تو نییە ئەتوو کەیسێکی active بووە تۆمەتەک بووە حوسێن گرچاڵی نەفی دەکاتن ئێستا بەڵگەی یەکلاکەرەوە بەدەست کەتیە کە ئەتوش بەشدار بووی. شتی وا لەگەدا نییە. مامۆستا ئەتوو کابرایەکی ئاینداری وایە یان نا؟ بەڵێ. ئەتوانی سوێند بە قورئان بخۆی کە هیچ تێکەڵ بەو بۆ دۆسیە نەبووی؟ ئەتوانی سوێند بە قورئان بخۆی؟ خۆی زانی چیە سوێند قورئان یانی سوێند خواردن بە قورئان لە کاتی مەحکەمە و دادگاییە یانی لە گۆڕێ ئەتوو کابرایەکی لە شاری لە گۆڕێ ئەم سوێند بدەی ئێ چی تۆ ئەکو دەبی. ئەی باشە بە چ دەتەوێ ئەمن بڕوا بەم بکەی کە ئەتوو دەستت تێدا نییە لە کاتێکدا ئەمن دەقیقم ئەتوو ئەڵقەی وەسڵی نێوانیان بووی و لە وەڵای کاک قادر لە ئەو ئەمن متابعەی تو دەکەم بە جدی یانی بەڵێ بەس لەو بابەتانە ئەمن حەز ناکەم قسەی تیا بکەم. ئاخر ڕەبتە بە تو ڕەبتە بە تو براکەم. لە مەکتەب تەنفیزی وا دانیشتیمە ئەتوو نە مەحکەمەی نە لیژنەی تەحقیقی لە لیژنەی ئەوقافی نە لە لیژنەی ئەو یعنی چ علاقەت بەو بابەتی دایە ئەتوو تەسە بڕوا ناکەی یعنی هەموو کەسێک کە عەیبێکی هەبی مقابلەکەش عەیبی هەیە ئەم جارێ بفەرموو ئەگە عەیبی منت بفەرموو ئەگە عەیبی من دەزانی بفەرموو بەعسکە بڵاوکەوە ئێستا من لۆت بڵاو دەکەمەوە. بەڵێ برا بەخێر بێی باشی دەرێن یەک دوو منداری خۆت بەس قەت نووسێ لەوەی کە پارەی وەربگری کە مندارەکانیشت عەیبی نیە ئەو قسە لەسەر تو هەیە ڕاستە یان ڕاست نیە تو کەنجی ئیشی منە ئەم بێم تەحقیق لەگەڵ تو باشە باشە مامۆستا تو کابرایەکی ئاینی ئەوە تۆمەتە ئەمن یەک کچم هەیە 23 ساڵە خاوەن پێداویستی تایبەتە لەو وڵاتەی دوو ساڵ جارێک دکتۆر تەمەشای دەکاتن ڤیدیۆ و وێنەم چەندین جار بڵاو کردیتەوە ئەو بێ ئەخلاقیەتە لە من ناوەشێتەوە تەحەدایت خۆش تو هەموو ئەوە نە نەق نەق قەزد وایە خەڵک لۆ خۆی ئەوە دەکە سەقەتیش نییە بە ئەدەبەوە قسە بکەن لەو نوقتانە ئەوە خاوەن پێداویستی تایبەتە ڕێز لە هەستی دایک و باوک بگرن. تۆ مامۆستای زانکۆی ئەوە سەقافەتە بە منداڵی خاوەن بە کچێکی خاوەن پێداویستی تایبەت دەڵێی سەقەت؟ دوای ئەوە لێرە خۆ ئەو گەندەڵی نییە ئەوە ئەوە قانونە داندرایە مامۆستا فەرهادی زانکۆ. ئێ من باشە بەڵگەت پێ پیشان دەم ڤیدیۆ ڤیدیۆ هەیە نا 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 ئەخر تهرب مەکە لەو نوقتەی تهرب مەکە ئەوە قانونیە یاسا داندرایە یاسا داندرایە کچەکەم یان دەبی بدەمە حکوومەت یان دەبی لە کنە خۆم بیتن تۆ بەرگە دەگری کچی خۆت بدەیە بۆ شوێنێک کە وەکو دایک و باوک ئێ باشە یعنی ئەمن هەر ئەوەندەم کردیە چاودێری دەکەم لەبەر ئەوەی جەرگی خۆمە و ئەو شتەی کرایە قانونە نا نا بەس ئەوەی ئەنگ من دەڵێم ئەنگۆ بەڵگەتان لەسرە ئەنگۆ بەڵگەتان لەسرە بە جەنابیشتەوە کە بەشدار بووی لەو پرۆسەیەی و وەختی خۆی نەفی کرایە. ئەوە تەمەشاکەی ئەوە کەنجی کەنجی ئیشی منە ئەم بێم تاقی بکەم بزانم ئەتووە یا وەنی ئەمن نە مەحکەمە نا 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 ئاخر ئەمن ڕۆژنامە نووسم ئەو کەیسەم جوڵاندیە ڕۆژنامە نووس و مەحکەمە فەرقی چییە مامۆستا تو مامۆستای زانکۆی بە قوربان. یەعنی ئەسوڵیات چییە قەیس یەک دەقە یەک دەقە تەهەڕوب مەچۆ ئەو لە ئەولای ڕۆژنامەنووس ئەو مافەی نییە تەحقیق لە کێشەی مسیاری مەلا بکات کە قۆڵی ژن دەبڕنەوە. ئەوە هیچ ئیش نییە ئیش ئەی ئەی ئیشی ڕۆژنامەنووس نەبێ تۆ مامۆستای زانکۆی ئەوە سەقافەتە دەڵێ ڕۆژنامەنووس ڕۆژنامەنووس موعاناتی ناو خەڵک بڵاو ناکاتەوە. جێ لە شەوێنی بکە باشە ئەوە خەڵکانێک بکاتە دوژمنداری یەکدی ڕۆژنامەنووسی بە ئەتەکێت و بە شەڕەف و ڕێک و پێک و مولتەزیم لەسەر کاری ڕۆژنامەوانی خۆی خۆی دەبی ئیلتزاماتی ئەی بووە مەلای مەلا ئەوەی ڕۆژنامەوانی مامۆستا فەرهاد تۆ مامۆستای زانکۆی ئەوە سەقافەت ئەی بووە مەلایەک قۆڵی ژن ببڕی بە ناوی دین. یەک دەقە یەک دەقە تخوا. بشنێت نافتەوە هیچ لەبەرەوەی چ ئەومان لەگە یەکدی نییە یعنی بەرکەتەیەکمان لەگە یەکدی نییە لە نێزیک و دووریش ئەم لە تۆ یەکدی ناناسین. مامۆستا یەک دەقە یەک دەقە یەک دەقە یەک دەقە یەک دەقە باشە باش ئێستا مە قسەمان لەسان دێ نییە بووە مەلای ئاینی یەک قەوس تخوا تخوا تخوای قەوس با ئەتو مامۆستای زانکۆی با با دیالۆگمان هەبی. ئیشی توە کەنجی ئیشی توە بێ شیرازەی کۆمەڵگا تێک بدەی لە باتی چاک بکەی ئەگە ئەتو خەمی ئەو میلەتەی ئەگەر ئەتو لە بەرژەوەندی ئەو میلەتی قسە نەکەی ئەگە دەتەوێ ئەو میلەتە باشە قبوڵمە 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 و ڕەخنانەت تەواو بەس بووە بە یەک دقە یەک دقە چاوەکەم تو مامۆستای زانکۆی ئەتەکێت تەبی با جوابی پرسیاری یەکتر بدەینەوە. کۆمەڵایەتی تو کابرایەک بووی لە هەولێرێ ژیای هەتا وەتێ بم هەتا پێش 96 ئەوانە تو لە هەولێرێ ژیای و هەم زانی بوو. بەڵێ تا 98. مان لە هەولێرێ ڕێگە بۆی دەدا ئەتوو بچی دوژمنداری نێوان خەرکی پەیدا بکەی باشە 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 تەکێتت وەکو مامۆستای تخوا مەیکە هەراوهۆریا وەکی حوسێن گرچاڵی نانە یەک دقە یەک دقە یەک دقە یەک دقە تخوا فێرە ئەتەکێت بە باش ئێستا تەهەڕوب مەکە بەو قسانە تەهەڕوب مەکە ئەی بووە مەلایەک مەلایەکی ئاینی بچی قۆڵی دەیان ژن ببڕتەوە بە ناوی ئاین جەنابیشت دەڵالی لۆ بکەی با بە لۆت کردیە با نەت لە ئەوقاف چ چ لێدوانەکت دایە یەک دەقە مامۆستا فەرهاد لە لە ئەوقاف چ شایەدیەکت دایە یەک دەقە یەک دەقە وەرە جوابی ئەو پرسیارەم دەوە یەک دەقە یەک دەقە تهرب مەکە تهرب مەکە تۆ ڕاست ناکەی کابرایەکی متەدەینی لە ئەوقاف شایەدیت دایە ئەم بەڵگەم هەیە. ئێستا ئەو پرسیارەی من جواب دەوە تۆ لە ئەوقاف شایەدیت نەدایە گوتت ئەڵقەی وەسڵ بوومە یەک دەقە یەک دەقە تهرب مەکە واز لەو شعر و پەخشانە و ئەنگۆ قۆڵی ژن دەبڕنەوە ئەنگۆ قۆڵی ژن دەبڕنەوە فێڵ لە ژن دەکەن بە ناوی ئاین لە جیاتی داوای لێبوردن بکەی. بڕۆ لە بەغدا دانیشە لە نزیک و ئاگاداری میلەت بە نەک لۆ من لە ئەوڕوپای لە خۆشترین جێی لە خۆشترین شوێنی لە ئیسڕحاترین شوێنی نازانی معاناتی خەرکی هەولێرێ خەرکی سلێمانی خەرکی کەرکوکی ئەم لە خەرکی دهۆکی لە چدایە ئەتو لۆ من بێ شیرازە عائلی تێک دەی ئەتو ئەتو ئێستا تهرب مەکە لەو مەوزوعاتانە تهرب مەکە. کۆمەڵگایەکی ئیسلاح بکە بە عەمەلی دەچێ ناویان ئەتو لۆ من لە ئەوڕوپای سێ بەشی قیادەی کوردی سێ بەشی قیادەی کوردی لە ئەوروپا بووە خەباتی کردیە ئۆجەلان لە ئەوروپا لە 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 ئەوروپا لە لە لوبنان بووە لە لوبنان بووە خەباتی دەست پێ کردیە لە لوبنان ڕا خەباتی دەست پێ کردیە سێ بەشی قی. ناوی بێوە لە بە سوڵتەی هەولێری ترست پێیە. یەعنی شیرازەی کۆمەڵگەی ئێستا تو تەهەڕوب مەکە مامە واز بە بەو شعر و پەخشانانە ئەنگۆ مامۆستای زانکۆن ئەتو ئەڵقەی وەسڵ بووی لە مەعبەینی ئەو ژنە و. ئێگەر تەشقەلەم بە خەڵکی خراپ کردیە تەشقەلەم بە خەڵکی خراپ کردیان بە مەلای وەکی تو حوسێن گرچاڵی و عەبدوللەتیف دەکەم کە قۆڵی ژن دەبڕنەوە. ئەی ئەوە جەهالەت نیە قۆڵی ژنی خەڵک ببڕی ئەوە قەپاتی کرد. مامۆستا حاتەم چۆنی؟ باشی قوربان جەنابتان باشن؟ وەڵا باشم ڕێزت هەیە تو کوی؟ الحمدللە زۆر سوپاس. مامۆستا من ناوم قادر نادرە بابەتەکە بوو پێم خۆش بوو قسە لەگەڵ بکەم. خێر فەرموو. قادر نادری ڕۆژنامەنووسی دەرێ. بەڵێ مامۆستا ئەتوو ئەندامی لیژنەی تحقیق بووی لەسەر حوسێن گرچاڵی وانە؟ بەڵێ. کوو بوو لیژنەکەتان ڕاوەستا و هیچی نەکرد و لە کاتێکدا نەتیجەکەتان لەبەر دەستیە ئەزانن ئەو تێوەگلاوە و ئەو ئەو کارەی کردیە بۆ ڕاتان گرت؟ کاک لوقمان یەک دق کاک ئەمن لە دەوام ئێمە خلاص بم تەلەفۆن لۆ دەکەم و باشە کاک کاک لوقمان تخوا یەک دقەوانە خلاص کرد باشە کاک قادر مامۆستا دەنگت نەبوو لە حاتەم لۆم دەکەیەوە یان نا؟ وەکو ڕۆژنامەنووس مامۆستا یانی بەڕاستی ناخۆشە کەی ئەو بکەمەوە؟ حاڵەتانە من دەبینم براکەم ئەتو کابرایەکی متدەینی یانی ئێستا قەزیەیەک لە ناوی 27 ژیای دەقە مایە ڕاستە بەسەر دوو چاو ساڵ سەعاتەش بەس کەلوت دەکەم ئەو کابرایە زۆر دەی ڕاستی سەر لێی دەرچوو. نابی لۆی دەربچیت. توش یەکێک لە ئەندامانی لیژنەی ئەوی ئەم بزانم و ئەو دەنگەت ئاوا بڵاو تۆ لەسەرت گران دەشێتەوە. بەڕاستی زۆر خۆشتە، چونکە من لەگە تو فەرهادەکەی قسەم کرد، لەگەویش قسە دەکەم. ئەوە ناکرێ براکەم، ئەو خەڵکە ئاوها بە ناو ژنی خەڵک بکەی. کۆمەلگای کوردیش خۆی پێ کۆمەلگایەکی گوایە ناموسپەرستە، کەچی ئاوا ئیهانەی ژن کرایە. مەلایەک دەیەوێ بەرزەکی بانان لێ قوتاربی، دەبی ئەوانە بنە پنتەوە بی خەڵکی کەش نەوێریتن بەو شێوەیە فێڵ لە ژن بکات. کاک سەید چۆنی؟ ئەی داوەشێ، ئەوەش قەپاتی کرد. ئەو مدیرە ئەوقافی کۆنی هەولێرەیە، ئەوەش قەپاتی کرد. با دەنگە چیرۆ بنێریان لۆی دەکەینەوە. کاک سەید باشە، لۆ هەر ناگری کاکە؟ عیب عیب، ئەتوو مدیرە ئەوقافی کۆنی. ئەگەر لە خۆتان ناترسێن لۆ قەپات دەکەن، هەموو بە یەک تووتی دادەخەن؟ ها کاکە وەرە، ئەگەنا بەخوا باستان دەکەم. بەرم زام لە سنتەری کەوسەر چ دەکەن؟ ئەتولۆ پینە و پەڕۆی ئەوەی حوسێن گرچاڵیت کردیە گروپەکەن، قسە لەسەر ئێوەشەیە. ئەغە سبەی لەسەر بڵاو کەم، ئەڵێ تۆمەتمان لۆ هەڵبەستای، لۆ نای دیفاع لە خۆت بکەی؟ ئەگە بڵاوت ئەوەت نەکردی ترزە و قۆتە. کاک سەید لۆ دەترسی بە قوربان؟ ئەگەر لە خۆت بەشک نی لۆ دەترسی؟ یعنی ئەگە کەتنتان نەکردی لە سنتەری کەوسەر و لەسەر دیفاعت لەو حوسێن گرت ساڵیەس بسیار بازە نەکرد. وەڵا دەنگ و تەق و تۆق لە توش زۆرە، بەسە توش زۆرە برا. سبەی بڵاو کەمەوە، دوای ئەوە یەک گلەی نەکەی. ئەوەتە دەنگە، فەرموو ئەگەر شکت لە خۆ نییە بوێرە جواب دەوە. هەر ئەو 2-3 ساعتەش، دوای ئەوە ئیتر دەست بە مۆنتاژ دەکەین. زەوق خۆشتانە، ناکرێ ئەوەی ئەنگۆ دەیکەن، فێڵ لە ژنی کورد دەکەن بە ناوی ئاین. ئەمەش وسکت بین. مدیرە ئەوقافیشە، مەلەفی حوسێن گرتساڵی ئەتوش دەورت هەبووە، ئەتوش دەورت هەبووە، واستە لەو کرد. ئەمەی کاتوار تۆ مەلای ئەڵێی گۆتیتت بەڵگەی ڤیدیۆیی باشە مامۆستا دوای شت. ڕەسم دانێ بەڵگەی سەوت دانێ هەرچی لەلاتە فەرموو بۆ خەڵکی بسەلمێنە کە ئەمنم. باشە با. لە حەیاتی خۆدا بێت بەڕاستی لۆ ئەوەی وەزعەکە هاتیە گفتەوە ناچارە ئەو بڕیارەی بدا. تەبعەن خۆ دوو بڕیارمان هەیە، بڕیاری قورسمان هەیە و بڕیاری قورستریشمان هەیە. بڕیارە قورسەکەی دایە لەبەر ئەوەی قورسترەکە دێتە سەری. بڕیارە قورسەکەی دایە، قورسترەکە کاریگەری لەسەر ژیانی خۆی و دروست دەکاتن. وجودی مامۆستای زەرورە ئەو بنەمایەی، یانی مامۆستا ئەو بڕیارەی دا لە ناچاریش بوو، ئەگەنا مامۆستا ئەتوی هەر لە کەس و بەڕێز و بەقەدرە و زۆر کەسێکی تێگەیشتووی هەوزار لێ و کەسێکی مسەقەفە، کەسێکی هادیئە، کەسێکی زۆر زۆر بە ئەخلاقە، کەسێکی زۆر زۆر بە ئەدەب و ڕێز و پێکە، یانی ئەو مواسەفاتانەی هەمووی تێدایە، بەڵام بارودۆخەکەی وی ناچاری کردیە، ئەگەنا ئەویش پێی خۆش نەبووە. بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله وآله وصحبه أجمعين. دیارە ئەمە لەگەڵ لەگەڵ قسەکانمان لە ناوەنجی سیقە و متمانەمان پێ یەکتر کرد. ئەو ئافرەتەشی بەڕێز و بە حەیا و حورمەتە بەڕاستی، یانی چوومەتە ماڵیشیان، عائیلەکەیشی دایکی بە تایبەتی زۆر زۆر ڕێکوپێکە ماشاءاللە، یانی قسە باشە، باسی ژیانی خۆی کرد لە بۆ من، یانی ئافرەتێکە یانی بە قەناعەتی من ئێستاش هەر ئەو قسەی دەکەم، شایەن و شایستەی ئەوە بوو کە زەواجێکی حەلالی لەگەڵ بکەم، نەک بڵێی خوانەخواستە هیچ شتێک لە گۆڕی نەبێت. و ئەگەر بە خۆت بزانی ماتەمان مامۆستای منە، لۆ مەعلومات و زانیاری نەسک مامۆستای منە، یانی دەرسی بە من گوتیە. ئەگەر بە خۆت باش دەزانی ئەگەر کەسێک بە نیەتی تەڵاقدان زەواجی لەگەڵ کەسێک کە زینایە وایە ئەوەی سیغەیشی نایە. زەواجمان کرد و. بە خۆشی دەزانی ئەمن زۆر زۆر مورتاح بووم لەگەڵی یانی یەکتریشمان بینیە شەرع و بەرنامەی خوای گەورە هیچ زەحمەتێکی سەر مشکلە نیە و پێی سەربەرز بووم بەڕاستی ڕۆژێک برادەرێک کە نامەی لە بۆ ڕەوان کردم گوتی حەز دەکەم بتبینم بەس ڕۆژێک برادەرێک کە نامەی لە بۆ ڕەوان کردم گوتی حەز دەکەم بتبینم بەس ئەوەندە منیش ئەو برادەرەم لە مێژە نەدیتیە ئەو تەفاسیلەکەم لەگەڵ جەنابت باس کرد زۆر لە مێژە نەمدیتیە گوتی پێویستە بتبینم منیش گوتم زۆر ئاساییە هاتە ئیسکان لێ دەرچووینە ئەو بەرامبەر باخچەی گوڵ سەلاوی نانەکان لێم دەخوارد گوتی وەڵای شتێکی زۆر گرینگ هەیە حەزم لێی پێت بڵێم منیش گوتم فەرموو هێشتا مەوزوعی پەرلەمان ئەوان لە گۆڕێ نەبوو گوتی وەڵای مامۆستا ئەو قسەی ئەمن دەیکەم ئێستا لەگەڵ تۆ بەرپرسیارێتیەکی زۆر گەورەیە لە ئەستۆی من هەم بەرامبەر بە خوای گەورە هەم بەرامبەر بەو دەزگایە ئەمن ئیشی لێ دەکەم بەرامبەر بەو دەزگایە ئیشی لێ دەکەم ئەگەر ئەو قسە ئاشکرا بی لەوانەیە ئەمن ژیانی دەکەم خەتەریا هیچ گومانی تێدا نییە قسەی ئەو دەزگایە بەمە دەرێ بەرامبەر بە خوای گەورەش گوتی ئەمن حەز ناکەم مەلایەکی وشی دووهەم مەلایانی پێ بشکێتەوە هەم بە خۆشت سومعەت لەکەدار بی پێم گوتم چ بووە؟ گوتی هەموو شتێکی تۆ لەژێر کۆنتڕۆڵدایە، هەموو هەموو شتێکی تۆ. لەبەرئەوەی جەماعەت یەکگرتوو ئیستیقالەیان دایە بە تەمان هەموو بانگ کەن لە بۆ پەرلەمان. گوتم باش. لۆیە ئاگەداری خۆت بە سناپت، تەلیگرامت، واتسئاپت، فەیسبووکم نییە، تەلەفۆنت، هەموو هەموو شتێک لەژێر چاودێریدایە. چونکە هەموو زۆر زۆر ئاسانە یانی بە نسبەت ئەوانەی ڕۆژی ئەوانەی لە دۆچی جیران هەموویان واتسئاپ و نامەکەیان هەموو ئاشکرا بوو. باش چ بکەم باشە؟ گوتی وەڵاهی پێم باشە لەباری خۆت زۆر زۆر زۆر. ئەو بە جەنابتم گۆ ئەویش بە ئەمن نا ناتوانم بە تەلەفۆن قسەی بکەم بەڕاستی هەتا لە فەی سناپی خۆم شتەکم بەڵاو کردەوە بە عام یانی ئەو پەیامەکە لە بۆ تو بوو بەس بە عام بوو گوتم تکایە غەیری پرسیاری شەرعی کەس شتێ بۆ من ڕاوە نەکەن وە نەبوو. بۆ یەک یانی قەسەم بە خوای گەورە بە خۆم دڵم توندە بە خۆم بە خۆم دڵم توندە لەسەر ئەو مەوزوعە ئەو ئێوارەی ئەتوو هاتی زانی بابەتەکە زۆر یانی لەسەر ئەساسی سیفە و متمانە ئەو زەواجە کرایە لەسەر ئەساسی خۆشەویستی کرایە لەسەر ئەساسی ڕێز لەسەر ئەساسی بەردەوام بوون قەت بە بیری ئەوەمدا نەهاتیە لەبەر ئەوەی لەبەر ئەوەی ئەگەر بیرم لەوەی بکردباوە لەگەڵ ئافرەتێکی بۆ ماوەی مانگێکی بۆ نموونە قەت لەگەڵ نەدەبووم ئێوەیە یان نا کاکە لەگەڵ تو نەدەبووم واللە کە چون لەگەڵ ئافرەتش کە دەبووم هەزارە هەزار ئافرەتی لە تو جوانتر هەیە هەر مارەشم نەدەکرد هەر مارەم نەدەکرد نا چونکە پێویستی بە مارەکردن نەبوو وایە یان نا کاکە؟ یانی ئینسان مەبەستی کاری خراپ بێت. کاری حاشا یانی حاشا ئینسانی موسڵمان نابی ئەوە بی داوێن پیس و ئەو بابەتانە بی بەچی بە خەڵکی ڕابوێری و خەڵکی عاجز کات و موو فرمێسک بە چاوی خەڵکا ڕێژی. هەم بەهۆی ئەو کە ئەمن لە ئەو لە واقیعەکە من نەگا هەم بەهۆی ئەمە ئەمە لە وەزع بارودۆخەیدا باشە ئەوە بە جەنابتم ڕاگەیاند و گوتم هەر کوی هەبی جارێ بەس با یانی ئەوها بی وەزعەکە ئەتوو ئاگەدار بووی هەفتەی ڕابردوو ڕۆژی چارشەممە ئەمن چ زەختەکم لەسەر بوو شەوەکەی وا بوو تەواو ژیان نەبتیدا بوو. قەسەم بە خوای گەورە نەوێرامە لە ماڵی خۆم بکەوم باشە هەتا درەنگ شوێ نەهاتیمەوە. تەلەفۆن لۆ ئەو کابرایە کرد گوتی ئەگەر بەرین ماڵی کۆسرەتی دەرێی یانی وەت گوتبایان ئەومان لۆ ڕەوان دەکردی مامۆستا گوتی نابی لە ماڵی خۆت بخەوی ئەو تە نامەم لۆ هاتیە لە پاراستنی حەز لێیە بە خۆت نامەکەی ببینی. قابیلی قبوڵ نیە ئەتوو ئەم قسەی ڕەت کەیەوە زەرەر دەکەی ئەوها بە وشە بە وشە دەرێ زیانت پێ دەگا زیانت پێ دەگا وش زەرەر دەکەی زیانت پێ دەگا زەرەر وەڵاهی بۆ بیلای وەتەڵاهی خوای گەورە شایەدە لەسەر قسەکانم تەلەفۆن لۆ کردەوە بەو کابرایەم گۆ. دوێنێ بە براکانی خۆم گوت، وتم وەڵاهی کاکە ئەنگۆ دەتاننم بکوژن. گوتی وەلا وشیاری. گوتم دەتاننم بکوژن کاکە وەرە بمکوژن. هەر ئەوەندەیە زیاتر نییە. گوتم بمکوژن باشترە لەوەی ئەمن بە زەلیلانە دەستیم بکوژین. بەڵێ. گوتم بمکوژن کاکە هەر ئەوەندەتان پێ. نا نا کوشتن نییە بەس زەرەر دەکەی. ئێ گوتم کاکە بمکوژن. تەواو. ئەوجا تەلەفۆنمان لە بۆ هەندێک برادەر و مەسئول و شرکەتیان قسەیان لەگەڵ سەرێ کردبوو ئەوجا وازیان لێ هێنا. ئەو تۆڵەت هەر لێ دەکاتەوە یانی چونکە بەردەوام بەردەوام لە ژێر چاودێرییە. بەردەوام وەڵڵا برا وەڵڵاهی پێشتر سوحبەتم جا بۆیە گوتم ئەمن بۆ خۆم بۆ خۆم شەرمەزار نەبم لە خوای گەورە گوناحبار نەبم بەرامبەر بە جەنابت ئەتوش ئەو ئافرەتە نی کەوا نا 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 لەبەر هەندێ ئەو ئەو ئافرەتە نی ئەو عەقڵیەتەت نەبی کەوا مراعاتی کەسی بەرامبەر نەکەی بەتایبەتی بەرامبەر من چونکە ئەتوو دەزانم ئەتوو چەند سیفە متمانەت بە من هەیە دەزانم ئەتوو چەند بە ئەخلاق و دیندار و ڕێک و پێکی دەزانم و تۆ ئەتوو ئەم دەناسی من ئەوها بوو دەناسم چونکە ئەمە ئەو ماوەی. شتە چوار بیتن هەرچی کاکە خۆ نابێت مانەی کردیە هەرچی خەڵک خەڵک چ دەرێ خەڵک خەڵک دەرێ مانەی کردیە کاکە خەڵک بۆ دەرێ ئەدی هەرچی دەرێ کاکە مەلا حوسێن گرنچانی لەگەڵ مەلا لەگەڵ شتە چی لە لە برانجێ هەرچی کاکە گرفت لە بۆم دروست دەبی لە بۆ عائیلە من لە بۆ خێزانی من لە بۆ جەماوەری من لە بۆ دینەکەی لە بۆ توژە بابا شێواز دروست دەبی یعنی بۆیە بە فرمێسک و بە گریان و بە ناڕەحەتیەوە ئەو بڕیارەمان دایە جا ئەمر و فەرمان و شکابرای گوتی لە دەست جەنابتە ئەتوو ئەگەر بزانم وەزعەکەی بۆ قبوڵ دەکەی هەموو هەم بە مامۆستام گۆ کە یەکترمان دەدی پێم دەگۆ چونکە ئەو چەند ڕۆژەی ئەم سبەینان ئێواران دەچوومە ئاڤا تیڤی بەخوای بەرنامەم تەسجیل دەکرد مەجالم زۆر زۆر کەم بووە ئەو چەند ڕۆژە یەکتریشمان نەدیتیە ئەوجە فەرموو حوسێن خەڵکە داوای لێ بکەم. غەلەتە گەر وشەی بکا بەڵام یەک قسەی ڕەق بەرامبەر بە خێزان یەک قسەی ڕەقی بەرامبەر کرد تەڵاقی بدا یەک قسەی ڕەق الحمدللە ئەتوو لە قیمەی ئەخلاق و ڕەوشت دای ئەمن دەڵێم بابە ژیانی من کەوتە خەتەر ژیانی من سبەینی ئەو کابرایە ئەم دەنگتە سەر تەلەفزیۆنی و دەڵێ ئەوە ئەوهای کرد ئەوهای کرد ئەوهای کرد ئەوهای کرد ئەو کاتی چ دەرێی ئەو کاتی ئەتوو چ زەمیر و ویژدانەکت قەبوڵ دەکا یانی مراعاتی مراعاتی من من دووەم جار ئەگەر ئەمە تەڵا ئەگەر جیابوونەوە ڕوونەدا باشە ئەم بە تەلەفۆنی چ لێ گرتوو نەکەم کاکە ئەمن ئەتوو نەبینم نازانم هەتا کەنجیە سارەکە دوو سارە سێ سارە چونکە ئەو حیزبە تۆڵەی خۆی لەمن دەکاتەوە بفڕمە عاسمانی بفڕمە عاسمانی تۆڵەی خۆی لەمن دەکات دەسایت کردووی تۆڵەی خۆی لەمن دەکاتەوە قەسەم بەخوای گەورە یانی چونکە وەختی هەڵبژاردنیش کە خۆم کاندید کرا نەکەم گوتیان دەبێ ئیشمان لۆ بکەی گوتم بابە ئەمن ناتوانم ئیش بکەم پاش ڕەنجی گوتیان دەبێ ئیشمان لۆ بکەی گوتم دەستمە خینێ داوای لێبوردن ئەکەم خیندنم هەیە ئەمن ناتوانم ئیشی بکەم هەتا ئەو فترەی مەوزوعی پەڕلەمانی هاتەوە گۆڕێ دیسان بابەتەکە هاتەوە گۆڕێ نەک ئیلا ئەمن ئەو کابرایە و ئەو کا هەر سبەینێ هەر کەسێکی تریش بە قسەیان نەکاتن بایک بدەن بە جیان نەکەن کێشەی لەبۆ دروست دەکەن.